جماعة كشنا سر ديستال كونفرتيبل وكولكندكت كوتاي بفسيولوجيات ده كشنا سر يوريترو يونيبلادرو يوريترال كوتاي وتكمانت إتلريا كأسن اللين بينفرون دوباره ستيته بتوه لمدولا هاتون سروا enters the cortex forms the macula densa دوی که macula densa درست بید becomes tortuous as distal convertible ایتی بیتنو که دی macula densa چون هاتو لای جماعتی renal corpus لکه لفیگری نوز دو باس من کردوم ایتر لیریا مش less tubular absorption occur than in the proximal tubule کاتم آدم absorption کمه ابی فرقی هیبت اگه بس نبود فیگر خانی سروا جهازی دیستال کنورتیبل لروی خانه کی دیستال کنورتیبل لر خانه کی پروگزیمالا مثلا پروگزیمال زور اسیدوفیلیک بو واتای ایوزینوفیلیک بو لبری میتوکندریای زور تیابو که میتوکندریای تیابو ATP کی زوری PA ایشه کی باشه کر ابزوربشن رو ایا مثلا تو مایکروویلیو براش بوردر رو هبو که لومینکی قپات کر جهازی زور هبو خانه گوره بو لریا اوشتن همی عکس کرو دیستال تیبل درجات كاتا ام سيمبل كيودلا ايش سيمبل كيودلا بلام سكتشن فرقي هي كاتا او distal tubule differ from those of proximal tubule in what in being smaller having no brush border more empty lumen lumen هي ذاتر فراوان دياره اوتولي بطال دياره برونسي فيرغن دياره because distal tubule cells are flatter تخترة و smaller than those of proximal tubule more nuclei are typically seen in section distal tubule than in those of proximal tubule لر proximal tubule جوربو امانو سيبو بينج ناوك دركه برا امان بشكتره تخترة ناوكه زيادة دركيوت يعني زيادة لبينج ناوك ليك سكشني هيستولوجيا ابينين چون خلاهم بشكتره ام خلاهم جورتر بو اتر cells of the DCT also have fewer mitochondria than cells of proximal tubule, making them less acidophilic. Iter rate sodium absorption area regulated by aldosterone from adrenal gland ولا تتريبيستا باسكن. Iter كاتك initial state part distal tubule contacts the arteriole at the vascular pole of the renal corpuscle. أقصنا هريمان لسرباس كردوا vascular pole شيا renal corpuscle شيا. Ever حال its cells become more columnar and closely packed, forming macula densa. Macula densa part کی juxtaglomerular apparatus. أجمعهم قريم بسروا رسمك تام شامبم زين juxtaglomerular apparatus چیه؟ اگر یقبی juxtaglomerular apparatus خوی دوش تابینه تو. juxtaglomerular cell لگل macula densa اگر یقی distal tubule بیت ام خانه همون چین کیبویدالو بچوکن. برام علیه کمال خانه کی columnar معنی columnar. امی macula densa که macula densa ایشی regulationi يعني autoregulationi glomerular filtration rate. juxtaglomerular cell اما نه لسر distal tubule نية اما لسر afferent arteriola لناو تونيكا ميدياكيا كموديفاي بوا اما يتر ايشي كي جوازكات وكوتم juxtaglomerular apparatus هر دوشان ایشن autoregulationi جيفارا كمال لفيسيولوجيا لغايتنا تواو باسمان كردوا اگر ليرش با ديتيل تيناغي عادن تلبه ام چابتره لموديولي urinary system ايخوينت هيستولوجيا فيربت ليرا باسي فيسيولوجيكين دوش اكسترا راستخوري بو فيديوكاني فيسيولوجي ليو زوجان تيجيت بس ليرا بكورتيك باسي هر دوكانا كم چون اشتكات يكم جواب باسي ماكولا دنزا كم زين اما چون اشتكات كاتك arterial blood pressure يا هنا بابلن blood pressure كاتك blood pressure برزبتو او كاتو لفزلكانا هيدروستاتيك بريشر برزبتو كبرز بيو ام وزلش هر وزليك اسايه كهيدروستاتيك بريشر برزبتو ليرا تو يمرين زختي ناو جلوميرولس زياوقات كزختي ناو جلوميرولس يعني شي يعني فلتريشن زياوقات كاتا جلوميرولار فلتريشن ريت برزبتو كجلوميرولار فلتريشن ريت يعني شي يعني فلتري زيادة كين وغلا جران اتلريا ماكل دنزا هز بتشتي كينا او فلتريتا كزياوه صوديوم كاتا صوديوم لريا زياوكات بونا بروكسيمال تيبل اشبو descending limb دوكا اشبو ascending limb of Henle كاتا كل ascending limb of Henle يتو بو سروا ماكل دنزاله او تشيه من صوديوم كي زورتر بينم كصوديوم كي زورتر بينم من هستی پیکم که جیفار زیادی کردوه باید چیه کم باید هنه میدیت دریم او میدیتران چین کدریم من ATP دروسه کم نه من ادرینوسین دروسه کم نه من هنک ویزوکونستریکت دروسه کم که دری ایات اما دریات شوه دریات ناو ویزلی افرنت آرتریولوه باید چی لگات باید کنستریکتیکا باید چی کنستریکتیکا
بڵد فلۆ کەم کاتەوە بڵد فلۆی کەم کردووە GFR دابەزینەوە سۆدیەم دابەزینەوە ماکلەدێنزا ئەکوژێتەوە ماکلەدێنزایشی چی بوو ئیشی ئەو بوو کە GFR بەرز بوو دابەزێنێتەوە بە کورتیەکەی بیخاتەوە ئاستی نورمال ئەمە ماکلەدێنزا بەم شازە سۆدیەم سێنسەرەکەی بوو کە ئەویش بەهۆی بەرزی بڵد پێژەر و فلترێشن زۆر ڕوویە وەرە بۆ جەکستا گلۆمێرۆلار سێڵ ئەمەیان چییە کاتێک کە بۆ نە بڵد پرێژەر دا ئەبەزێت طبعا of course کە تۆ بڵد پرێژەر دابەزێ باڕۆریسپتەرەکانی ئەیۆرتا و کارۆتید ساینەس و ئەوانە هەستی پێکەن باش بەڵام ئێمە لێرە باسی لۆکاڵ باڕۆریسپتەرێک طبعا نەگەر نەزان باڕۆریسپتەر چییە باڕۆریسپتەر بیتر لە هەستەوەرەکانی زەخت لێرە جێژی سێڵەکان کە لەسەر کیدنیان هەست بە دابەزینی بڵد پرێژەکەن بەو ڕێسپتەرانی کە لەسەریانە ئۆکەی کاکە جان بڵد پرێژەر دابەزی کە دابەزی ئەم خانە هەستی پێکەن بەچی بە باڕۆریسپتەر کە هەستیان پێکرد چی دەرێن ئەنزایمێک دەرێن کە پێی ئەوترێ ڕێنن ئەم ئەنزایمی ئەفۆڕێنێزنا ڕێنن ئەم ڕێنە ئەچێ چێ کات ئێمە چیمان هەیە زایمۆجین کە ئەم داین لیڤەر شتێ دروستەکە ئەنزایمێک کە ئەکتیڤ نییە ئەبێ ئەکتیڤێت بکرێت چی دروستەکات ئەنجیۆتێنسینۆجین ئەمە ئەوە ئەم ڕێنە ئەم ئەنجیۆتێنسینۆجینە کۆمەڵێک مەسەلەن بەشێکی پرۆتینەکە تێکەشکێنێت ئەکتیڤەکە بۆ ئەنجیۆتێنسنی یەک باش ئەم ئەنجیۆتێنسنی یەکەش دوای کە ئەڕوات لەسەر لەنگ ئەنزایم دروستەکە کە پێوترێ ئەنجیۆتێنسین کۆنڤێرتین ئەنزایم ئەم ئەیسیەکە ئەم ئەنجیۆتێنسینیەکە ئەگۆڕێ بۆ ئەنجیۆتێنسنی دوو ئەنجیۆتێنسینی دووش ئەچێ لەسەر بۆ منە ڤێزڵەکان ڤەیزۆ کۆنستریکشنەکات بۆ شازە بڵد پێژە بەرزەکاتەوە یان ئەچێ بۆ ئەدریناڵ کۆرتێکس باشە ئەوە لە چاپتری سەباتی زۆنەکانێکین زۆنا گلۆمێرولۆسا زۆنە فەسیکولاتە زۆنە ڕەتیکولاریس بەرحاڵەچێ بۆ زۆنە فەسیکولاتە و ئەلدۆستیرۆن دەرێات ئەویش ئەچێ سۆدیەم هەڵەمشتو لە دیستەل کۆنڤەرتیبل و ئاو هەڵەمشتو لەگەڵ یاو بڵد پێژە بەرزەبێتەوە یان ئەچێ بۆ منە بۆ هایپۆتەلەمەس ADH دەرێات ADH بە هەمان شاس کاتێک هاگریخەوی لێرە ئەم شتە زۆر گرنگە بۆ بەرزبوونەوەی بەم شازە هەمویان بڵد پرێژەر بەرز ئەکەنەوە ستیموڵەسەکە سەدا چی بوو بڵد پێژە دابەزی بوو بەم شازە بەرزێکاتەوە و هەروەها ئەم بابەتە زۆر گرنگمەوەتی فارماکۆلۆژی چکۆتۆ ڕێنین ئینهیبیتەر و هەیە باشە ئەنجیۆتێنسن converting enzyme inhibitor هەیە و لەسەر ڕێسپتەرەکانی خۆشن شتێکمان هەیە پێوترێ angiotensin receptor blocker ئیتر ئەیسەکان بە چیامان ناسیۆلۆری فارماکۆلۆجیۆ جەماعەتی پریڵەکان مەسەن لیزینۆپریل و جەماعەتەکەی یا بۆنە angiotensin receptor blocker جەماعەتی سارتانەکان ئیپیسی سارتان کاندی سارتان و إلى آخره ئەمە بۆی لەسەر ڕۆشتن فیسیۆلۆجیە بیزان خراپ نییە کەواتە بڵد پێژە بەرز بیۆ ماکلەدێنزا بە مێکانیزمێ جوابیایەوە بڵد پێژە دابەزی جێجی سێڵەکان بە شازێک جێبێ نایە و ئیتر ئەمە لە نووسینەکانە باسی ناکەینەوە بەرحاڵ ئیتر ئەمە لیراڵێ سێڵەکانی ماکلەدێنزا تیپیکەلی نازانم ئەپیکال نیوکلیان هەیە بەیزەل گۆلجی کۆمپلکسان هەیە لەسەری خانەکە ناوی هەیە لە بنکی خانەکە گۆلجی کۆمپلکسی هەیە and a more elaborate and varied system of ion channel جیازی هەیە ترانسپۆرتەری جیازی هەیە بەرحاڵ ئیتر لە پاڵ ماکلەدێنزایە تونیکامیدەی ئەفێرند ئارتریۆل مۆدیفای کراوە سمۆزە سێڵەکان مۆدیفای بن بۆ جەکستا گلۆمێرولار گرانیولار سێڵ جێجی سێڵ ئەمە سیکرێتەری فینۆتایپی هەیە و ڕاوندی نیوکلێی هەیە و ڕەفێندۆپلازمی ڕەتیکڵە بۆ گۆڵجی کۆمپلکس و گرانیولەکەیان ڕێنینی تایە اینجا لە ڤاسکولار پۆلیشا لا سیستەمان هەیە ئەو مۆزوعی هینە مێزەنجڵ سێڵەکە هەمان تقریباً سەپۆرتیڤ و کۆنتەکتیال و دیفێنسە فانکشنی خانەکانی ناو گلۆمێرۆلسی هەیە مێزەنجڵ سێڵ لە پارتیکە باسمان کردووە ئیتر بیسیک فانکشنی JGA لە ئۆتۆڕێگولیشنی GFR و کۆنترۆلی بڵدپێژەرە include the following activity ئەگەر بڵد پرێژەر بەرز بوویەوە چی ڕوئەیات چۆن GFR بەرزەبێتەوە سۆدیەم چۆن بەرزەبێتەوە اینجا لە سەنیلوبۆفێنلیا اینجا چۆن ماکلۆدێنزا هەستی پێکات اینجا چۆن ATP و ئەدینۆسینوش دەرێات چۆن ئەفێرند ئارتریۆل کۆنتراکشن کۆنستریکشنی پێکات وەرە بۆ دابەزینی ئارتریال بڵدپێژەر چۆن جێی سەڵەکان ئەکتیڤ بێت باڕۆریسپتەر چۆن واکانم خانەکە ڕێنین دەربات چۆن ڕێنین ئەنجیۆتێنسینۆجینەکە بە ئەنجیۆتێنسینیەک و دوێکە
ئەیگۆڕێ بۆ ئەنجوتنسینی 2 و دوێکە چۆن ئەڵدۆستیرۆن و جەماعەتەکەی هەمویان ئینکریزی بڵاد پرێژەکەن دووبارەی نەخێنەوە ئەم شازە بڵاد پرێژێتەوە بۆ ئاسایی و دوێکە ڕێنین ئیتر دەرنادرێت کاتێک کە بڵاد پرێژەر ئاسایی بووە وەرە بۆ کۆلێکتینگ داکت باێریا یەک معلوماتی ئیمبیۆلۆژی بەمێ بڕۆن لە ئیمبیۆلۆژی سەریکەن بابەتەکە تێگەن کاتێک کە نیفرۆن دروست بێت نیفرۆن لە یەکگرتنی دوو پارتی جیاوازەوەیە کۆلێکتینگ داکت و جەماعەتەکەی من سەحاڵەن ڕسمەکانی ئیمبیۆلۆژیم گشتی بیرە کە ئەم ڕسمێکی زەردی هەبوو نیفرۆنەکە تەقریبەن ڕەشێکی هەبوو لە دوو پەشی جیاواز دروستە بوون دوێکە لەم کۆلێکتینگ داکتە دیستەڵ دروستە بوو یەکەم جار دوێکە دوای دیستەڵ پرۆکزیمەڵ دروستە بوو تەلەبێک سەبسیارێکەری باشە ئەگەر دوای کۆلێکتینگ داکت دیستەڵ دروست بێ دوای دیستەڵ پرۆکزیمەڵ دروست بێ ئەی لوپ چۆن دروست بێت لوپ دوایەکە لە ئینڤاجینێشن ئۆکسۆنی لە بینی پرۆکزیمەڵ دیستەڵە چاڵایەک ڕوویە ئەوە زۆر جۆن دروستە بوو قسەکەم لە چیایە قسەکەم لەوایە کە پرۆکزیمەڵ و لوپ و دیستەڵ هەمان ئیمبیۆلۆژیان هەیە لە کاتێکە کۆلێکتین بەس تەنها ئیشی کۆلێکشن و ئەمانەیە و تۆزێک فەرقی هەیە ئەم باشە لە ڕووی ئیمبیۆلۆژیەوە لە ڕووی فیزیۆلۆژیشەوە تقریبا فەرقی هەیە بەڵام فەرقەکە چییە کۆلێکتینگ داکت کەمتر ئایۆنات هادوچۆ بکات تەنها ئایۆنێک لەم جەماعەتە هادوچۆ بکات زیاتر پرۆتۆن و بایکاربۆنێتە لە مۆزوعی ئەسید بەیس باڵانسا ئینتەرکەلەیتد سێڵ یان ئەگەر شتێک هادوچۆ بکە بیتر لە وەتر ئەگەر ئاو هاتوچۆ بکات زیاتر بە مۆزۆی ئەکواپۆرنەکانە ئەکواپۆرن یعنی مۆزۆی ئەیدیئێچە نەک مۆزوعێک واتە ئایۆن بجوڵێ بۆ نمونە سۆدیەم بجوڵێ و ئاویش H2O ئۆبلیگەیتەری ناچاروێ شوێنی بکەوێت باشە ئەم وانە ئەم بەستەنها ئاو هەڵەمەژێتەوە و ئیتر هیچ ئایۆنێکی لەگەڵا هەڵامژێتەوە هیوادارم لەو مۆزۆی ئیمبریۆلۆجی و شتەکە ها معلوماتێکی زیاد بوو هەستەکەم وەر بە خۆشی بمان بێکی بزانین خراب نییە ئیتر لاست نفرۆن connecting tubula carries the filtrate into the collecting system that transports it into a minor calyx and in which more water is reabsorbed if needed by the body يعني لريا ناچارنی ئاوێکی زیاد هەڵمژێتەوە بەبێ پێویستی جسمە ئەگەر جسم وشک بێت اینجا ئاو هەڵمژێتەوە ناچاری ئیتر لێرەیە کۆتا مۆدیفیکیشن ئەکرێ هی فلتەرەکە و ئەتر دوای ئەم مۆدیفیکیشنە تەواو پێی ئەوترێ یورین یعنی هەرونێکە چوویە ناو پەپیلاکە یعنی لە کۆلێکتینگ داکت دەرچوو تەواو ئیتر فلتری نامێنێ پێی ئەوترێ یورین ئەڵە سەری ئەم فیگەرەکە لەم فیگەرە جوان تێگەیت کاتێکە دیقەت بی فلترێت لە کاپسول سپیسا مۆدیفای لە ئەخیرا کۆنێکتینگ تیوبل و کۆلێکتینگ داکت کۆتا مۆدیفیکیشنی خۆیانەکەن کۆتا فیشەکەتەکەن ئەگەر پێویست بێت دوای کاتێکە هاتە سەر پاپیلەری دەکت ئیتر پێوترێ یورین و هیچ مۆدیفیکیشنێک لێرەوە ڕوونایات کۆتا مۆدیفیکیشن ژۆک و پێم وتی لە کۆلێکتینگدا تەنها مۆزۆی ئەو پەڕی ئەگەر ئاو بێت لێرشا ئەگە مۆزۆی H و بایکاربۆنەیت بێت بۆ مۆزۆی ئەسید بێت بەڵانس لێرە ئەگەر جسم پێویستی بێت مۆزۆی ADH ئۆکەی با بەردەوام بین ئیتر لەم فیگەر نۆسەنزە شمانەیە کە connecting tubule extend from each nephron and several join together in the cortical medullary to form collecting duct of simple cuboidal epithelium an average diameter of 40 micrometer ئیتر connecting tubule-ەکان بەڕاستی لێرەیە کاتێک کە جۆین نەبن لێرەوە جۆین نەبن لێرەوە جۆین نەبن لێرەوە جۆین نەبن مەبەستی ئەوەیە کە لە کۆرتێکسەوە جۆین نەبن حتاوەکو مەدوڵا ئیتر لێرە تۆ باسی جیاوازیان cortical collecting duct و medullary collecting duct بۆکە زیاتر medullary collecting duct ئیشان پێێتی بەرحاڵ ئیتر in the medulla لە medullاشا these merge further زیاتر یەکەگرن forming larger and straighter collecting duct with increasing columnar cell and overall diameter reaching 2 micrometer کەواتە جیاوازی collecting duct کە لە کۆرتیکەڵا دروستە بێت 40 micrometer simple cuboidal بەڵام ئەوانەی medulla columnar گەورەترن 200 micrometer بەرحاڵ زۆر گرنگ نییە گرنگە بزین کە لەخیرا بە کوێگات approaching the apex هەر renal pyramid ئەتەگە بێتان بێت کە renal pyramid هاوتمان بیسێک و ئەپێکسێکی هەیە ئەپێکسەکە بۆ renal papilla و بیسەکەیش cortico medullary junction ئۆکەی ئیتر several medullary collecting duct merge again to form papillary duct یا پێشوتێ duct of Bellini deliver urine directly into the minor calyx ئیتر running parallel with the descending and ascending phase recta medullary collecting duct lie in the area with high interstitial osmolarity
ئەگەری قەڵبی مەسی چیە مەسی وێ کە ئەم کۆرتیکال عفو ئەم کۆلێکتیندەکتە لە شوێنێکی مێدوڵایە کە نزیکە لە ڤەیزارێک تاو مەسەن لوپە فێنلی کە ئەو شوێنە چیتە ڕۆیە ئینتەرستیشەمەکەی تەواو خەست ئەبوویەوە. ئەم خەستبوونەوەیە بۆ چییە؟ ئەم خەستبوونەوە بۆ ئەوەیە کە لە کۆلێکتینەکەوە ئاوی زیاتر هەڵبمژێتەوە ئەگەر پێویست بێت. باشە تەمەن خۆی کۆلێکتینەکەت هەرچەند ئینتەرستیشەمیش وشک بێت بیوێ ئاوا بکێشێ ئەگەر ADH چانەڵ بۆ کردنەوەی ئاو نەکات ئاو نات ئەزانی وەکو چی وایە وەکو سەتڵێک وایە سەتڵێک ئەمە دنیایەک ئاوی تایە باشە ئەمە دەوروبەرەکەی زۆر وشکە باش ئەم وشکیە ئێوێ ئاو ڕاکێشێت بەڵام تۆ بارێرێکت هەیە کە نایەت. ئەگەر من بێم لێرەیە یەک کون بکەمە ئەم سەتڵەوە کوانێ با بزانم مەگەر بە پرێزیشن بیکەم ئەگەر یەکە بینە من کونێکم تێکرد ئەم کونە ئێتری دنیایەک ئاو یەک دنیا ئاو یەتە ناو ئەم وشکایەوە تەڕیەکات کێ کە ئام کونێکات ئەم سەتڵەوە ADH و ئەم کونش ناوی چییە پێی ئەوترێ ئەکواپۆرین بە تایبەتی ئەکواپۆرین ئەگەر هەڵنەبم جۆری دووە یان جۆری چوارە ڕاستی ماوەیەکی زۆرە ساڵێک و نیو ساڵ بێت کە فیسیۆلۆژیم سەر نەکردووە یا ئەکواپۆرینی دووە یان چوارە ئەگەر هەر کامیکان بێت عکسەکەی لە لوپۆفێنلیە عکسەکەیەتی ئێتر نازانم لە لوپۆفێنلیە ئەکواپۆرینی دووە مەبەستم لە دیسەندینەکەیەتی جەماعەت ئێتە خۆی تۆ بەعام چەند ئەکواپۆرن هەیە یەک و هەیە دوو هەیە سێ و هەیە چوار و هەیە لە جسمە داوەژون بەرحاڵ ئێتر collecting tubule and duct are composed of mainly of pale staining principal cell and with few organelles, sparse microvilli and unusually distinct cell boundaries. على سری فیگەری 94 بکە ئەڵێمە کە دیقەت بێ لێرە تۆ collecting duct هەیە ئەڵێ ئەو خانەی کە نازام تۆزێک مایکرۆڤیلی نازم ناشیان هەیە و کاڵ دەرەکەون ئەمانە پێیان ئەوترێ هین پرینسیپال سەڵ ئێترم پرینسیپال سەڵە لەگەڵ ئینتەرکایسەڵە جیاوازی لەگەڵا بۆکات ئەمانە بگوتم ئەمە سیفەتەکەیەتی کە حاڵە پێیل ستێنینگ تۆزێک کاڵە ئۆرگەنلی کەمترە مایکرۆڤیلەکەی جواندیان نییە ئێتر ئەڵتراستەکشەڵی پرینسیپال سەڵ can be seen to have a basal membrane folding ئەگەر بۆ نەمە خانەکە بێت بۆ نەمە مایکرۆڤیل شتەکەی بێت لێریا فۆڵدینت هەیە لە بێزەڵەکەیە ئێتر consistent with their role in ion transport and the primary cilium among the microvilli ئێتر لە بێزەڵەکەیە بۆشی فۆڵدینگی هەیە کە ئایۆن ترانسپۆرت کات لەسەر مایکرۆڤیلەکە بۆشی لە بینەکانە سیلەتەیە کە بۆ نەشت بجوڵێنە بۆ نمونە the medullary collecting duct are the final site of water reabsorption from the filtrate and هاوگوتم ئاخیر گۆڕانکاریەکە ڕوویات ئێتر principal cell are particularly rich in aquaporins لێرا جۆرەکەی نەوتووە بەس بەرحاڵ بەخوا دەزیاتر دڵم بۆ جۆری چوارەکە لە ئێات خۆتان سێرچکەن بارێرا ڤیدۆکە نەبڕم ئێتر the integral membrane pore proteins function as specific channel for water molecules, but here most aquaporins are sequestrated in membranous cytoplasm vesicle. كاتيجا خانة كبت عقدة أم خانة بنا من أو كبت أم خانة لسه بردي خانة كي channel كمان نية عقدار به لناو خانة كايا لناو vesicle كايا بنا ما channel كتيا بنا vesicle بنا channel كتيا أما چانە گیتر لەسەر ڤێزیکڵە بۆ نەمە چان لێگیتر ئیترەمە بە ADH ئەگەر ADH هات بەسرا بە ڤەیزۆپرێسن ڕیسەپتەرەکەی خۆیەوە پێوترێ ڤەیزۆپرێسن نۆزم تایپ دووشە ڕیسەپتەرەکەی بەرحاڵ کاتێک کە بەم ڕیسەپتەرەوە ئەبەسرێ بە کۆمەڵە سیگنالینگێک نازم ئەدرێنەلی سایکلێزە دوێکاچێ بۆ سایکلیک AMP پرۆتین کاینیز A پرۆتین کاینیز C وایەکە لەم ڤێزیکڵە بڕواتە سەر پەردی خانەکە و چانەڵەکان دابنێ لێرە کە چانەڵەکان دائەنێت ئیتر ئاو بە کورتەکەی هەڵەمێژێتەوە بۆ ناو پرینسیپال سەڵەکە بڕۆن بۆ فیسیۆلۆژی لەوێ زۆرجان لە مۆزۆی ADH و پرینسیپال سەڵ و ئەکواپۆرین تێگەیت کە لە ڤێزیکڵەکەوە چۆن بە ئیعازی ADH هێتە سەر پەردی خانەکە ئیتر ADH released from the posterior pituitary of course بزنین کە لە posterior pituitary لە چەترویست شەباسێکن دووبارە makes collecting duct more permeable to water and increase the rate at which water molecules are pulled osmotically from the filtrate حال osmotically چون collecting duct لە interstitiumەکەی مێدوڵایە و مێدوڵاش ینی هایپەرتۆنیکە
Upon binding, a deaccelerator كوتمها vasopressina on the basolateral cell surface stimulate movements of an insertion of vesicle with a couporin into the apical membrane. Vesicle can as necessary perdichanaka, increasing the number of membrane channels and water movement through the cell. The high osmolarity in the interstitium draws water passively from collecting duct. How kushumli وكتمها كوني كده now ستطلقه دنياك هذا concentrating the filtrate the water does save it immediately enters the vasorecta أو يخرج لهم خوان أو هالمجاوتو وناو خواني vasorecta يلا بو circulation. It scattered among the principal cell are variable darker intercalated cell كاتيجوري دي قلبي أعلى رسمية أويك كالنبو توختربو أو intercalated cell with more abundant mitochondria and projecting apical folds and the surface follitia intercalated cells, some of which also occur in the distal convolutubule, help maintain acid-base balance by secreting either H كtype A كدريا يا alpha intercalated cell or bicarbonate كtype B كدريا or beta intercalated cell باليتيل باسي خاني type A و type B من لفيسيولوجيا كردوا ها أجيبي تمامت ستة كربي جماعتي تلبكان أنا كسي فيديو كردوا هميشة أموت كtype A يعني أسيدوسس يعني الأسيدوس أم خانة إيش من بوقات كاتك أسيدوس يعني شيء يعني خوان A شي برزة أم خانش إيش فرقاتنا ويرنوا يعني متي أو من إعادك نجات ما بدلا H بيكش دايم أموت بو موضوعي بيسك بيسك وات تفت وات الكالوسسا إيش من بيتي الكالوسسا كتو وشون بلاي H كما و H دايم ببايكربونات وأبستريت تو ببايكربونات الجسم كيدروا كبايكربونات وكيدروا أو كاتا كمتر H أجر نخوان H للسيركوليشن عمينته pH كبرزة دا أبزين أوجو موضوعي الكالوسس برحال موضوعي بايكربونات و CO2 بفار سيستم يشكل لو سيستماني كمنزور خوم كيف بيتو بابتشي جرنجاب. هذا common problem لموضوعي يوريترا كتوصل بعد سكين موضوعي renal calculi واتك kidney stone كدروس بيت لبيلفيس وكاليسا إثر كالسيوم صول دروسات يا أوكزاليتا يا فوسفيتا or uric acid لجوال فاسكانا بونا أوكزاليت كريستال وانا بلاس وشتوي لين توزر رملو هي رمل أوكسانك لكمالي خمانا وزور أكريت برحال while uric stone are usually smooth and small, calcium stone can become large and irritate the mucosa كتيكات. إذا kidney stone كان جواها asymptomatica بلام هنجر أجر obstruction روبا أبته هوي renal problem أجر obstruction روبا إن جاكر هاتو ستونكش بحال بجو لرينال بليفز كيا بونا يوريتر إثر آزاركي زور بقوة extreme pain هذا جوا excruciating pain painكي زور لبركة أيالا شونكا إثر ببي جلاني هناك ببي كورسي يوريتر آزاركت بيجات باشتر ل ببي كورسي يوريتر جوا شيء flank pain أجرته ببرشتوا آزاري برش دروسكات برحال إثر problems caused by such stone can be corrected يا surgical removal of the stone or its disintegration using focused ultrasonic shockwave in a procedure called lithotripsy. يعني أوتا بسيرجري لابرت يا أوتا صحان surgical removal كراو بكون يعني بهنا كرت بلاباروسكوبيا كرت كون أكيد يواي سكو لابرت بس lithotripsy يعني بردكات تيك بشكينيت بشوكويف أما كري this treatment can cause significant renal damage يعني كتب بردكة شكينيت بوشتا أو بشكاني بردوشتا كيان جواها عزتي إنكابات عزتي كدني باتو renal damage كات وربو ureter bladder and urethra كلا كدني هات ندر إتر زيتر تعامل لقل أمشتناكين وكو أورغانيكي أبدومن إتر أورغاني أبدومن chapteri بانهات خندي بيت آسان لما تيجت urine is transported by the ureter مثلا بوري ميزي بيوترت وبزم urethraش ميزروي بيوترت نازم خوش كردي كان برحال اللي يوريتر واشي بو urinary bladder إتر خدنا هنا خندو anatomy were restored until emptying by micturition via the urethra. إتر the walls of the ureter are similar to that of the calisu renal pelvis. The renal pelvis و calisacua كيه بو ureter histology كان مانشتن mucosa muscular
an adventitial layer and becoming gradual thicker closer to the bladder. حتى أوكين ببلادر ورده أستوري بات إتلريا مادام الله ميوكوزا ماسكولر ادفنتیشیا یکم جر باسی میکوزا کن و میکوزای یونیریستم اگر لچابتری چور بیتر نبود که وقت امانو اپیثیلیوم هاوت من یونیریستم یوروثیلیوم که زور جازه پیمانوت یونیکلی certified یوروثیلیوم نایگی خوی هیا بلام نوع باوقی نگ نوع باوقی نوع علمی کی نوع کتابی کی تکسبوکی پیوتر ترانزیشنال اپیثیلیوم بلیت یوروثیلیوم بلیت به همان وقتا یعنی که شمانیه موضوع چابتری چوار اتر سالخانی ام لیره چون ریز بون کارین ترانزیشنال اپیثیلیوم اما اپیثیلیومی که زور سریوس مریه لهموشونی که جسم نداشتوا لشونی سریوس مرا اداشتوا لیره a single layer of small basal cell resting on a thin base membrane اما خانی بنک من زانی خان مثلا بچوکن لسر بیس ممبرینی کی تنک ایتر اینترمید ریجنک کاملا خانه کی نوراس من هیا باشه او خانه کی نوراس من هیا که contain from one to several layers of cuboidal or low columnar cell اوش intermediate که اگر تو سه چینت هبت لترانزیشنال طبعا of course transitional stratifier وقت لچینک داره اما بیس ممبرین امش چینی یکم دوکا چینی نوراس که مثلا لچن چینی بگات و 1 2 3 4 تقریبا تا حوت و دوکا چینی کی سری شوا اما چینی سروا ها بیتن منو امبریلا سیل که چینی سیمپیوتر امبریلا سیل باشه او تا and a superficial که تقدی خبی حاله intermediate region and خالصیم a superficial layer of large bulbous توزك خرو أوانن يا elliptical umbilical كيسي باسيكم ك أما كلام bulbous أم وشي نزم bulbous بلام بازني بلام خر وشي بل نزم شون بلام وكو هناك قابيك قابيك خر نزم شون بلام دوريكي نزم قابيك خر بلا بلا إسا قابك خر إيش من بيتي چونك شتيكي تيالا سبردي خانك أو وايلك أو bulbous appearance هبت إتاقر هاتو يورين هبت شكله هي اگر يورين نبات شكله هي اسمع ساكن sometimes binucleated dunauka which are highly differentiated to protect the underlying cell against the potentially cytotoxic effect of hypertonic urine جماعة urine او عند hypertonica امونيا تيايا يوريا تيايا زور خسته او خستيه ازد بميكوزا گينت اگر ام ميكوزا خوينه پارازت چينكاني جيري شوا اسوتينت تقريبا خوي هرميز تبعتي سوتينري هي زور توكسيك اتري صحاني قد خوي ريا او ميكوزا باسين كتشوني بروتكتيفا لروي فيسيولوجيا اوكي the thick muscularis of the ureter moves urine toward the bladder by peristaltic contraction بقول هي peristalsis وكسون ها موضوعي abdomen هم موضوع peristalsis شابتر 15 بحال produce prominent mucosal fold when the lumen is empty هكاتك lumina empty بت fold تياي سواسي او fold ناكن باش اما شو عندو فيجرا هي كولاكن دكتو دوباره باش اتاكي دخل راسي امبريلا سيل بوكا بس بيجو واسي شي ميديكال ابليكيشن كاتك بكتيريال انفكشن اتجاهيتو ببوني يو تي اي كوا لبون بتو هي مثلا يوريثرايتس دكابتا سيستايتس دوال سيستايتس ذكر سيركيو بو كيدني ابتا بايلونيفرايتس كا ليريا ابتا هوي فيفرو اگر زبرا ابتا هوي سيبسوزو خطره برحال بايلونيفرايتس بيتلا انفلاميشني in our pelvis calyx. Either in acute pyelonephritis, bacteria often move from one or more main calyx into the associated renal papilla that circulate, causing accumulation of neutrophil in the collecting duct. Neutrophil acute inflammation. باش إذا موضوع pyelonephritis زورتين روشتو زورتين نارين. باش umbrella cell are especially well developed in the bladder. إذا رياتو ليوريترا باسي امبريلا سيل بوكردي بلان بوكا تا تيبغيت امبريلا سيل زياتر لبلادر ويل ديفلوب بو چونك يورين زياتر لبلادر امنتو وقل يوريتر تنها قشون لي بوري ريربكا بس بلادر تانچكا
تەنکی سەربانە تەنکیەکە ئەیگرێت زۆر تیامێنێتەوە کاتە مادەم زۆر تیامێنێتەوە ئەبێ ئەمبراسەکان لێرە زۆر بە قوڵ بن چونکە کۆنتەکتن لەگەڵ وینە زۆرە نابێ کێشیان بۆ دروست بێت نابێ برادر بۆ شازە تووشی مشکلە بێت تێکە دەخەوی لێرە هیستۆلۆژیکە لەگەر دیقە بچێت کە میوکۆزاکە چەند فۆڵدی هەیە فۆڵدی هەیە دەمەش مەسکولاریسە لێرە سەبمیوکۆزامان چونکە شتێکی خۆمان پێویست نییە ئێتەمەش بیتە لە ئەدڤەنتیشیا ئێتەریا گەری قبلیا میوکۆزا سێکە چەند فۆڵدی هەیە فۆڵدەکان ئەمەش مەسکولاریسە ئەمەش ئەدڤەنتیشە دەرەوەیە ئەتەریا ڕسمێکی میوکۆزاکەی بۆ هێناویت ئەگەری قەتبەی ئەمە لامینە پرۆپریاکەیەتی ئەمەش ترانزیشن ئەپیتیلیۆمەکە ئەمە سمۆڵ هینەکان لێرەکە لەسەر ثین بیس ممبرین ئەمەش خانەکانی ترن لەم شێوازە ئەمەش لومنەکەیەتی و ئەمبێلاسەڵەکان لەسەر ئەو لومنەیە بەرحاڵ ئەگەری قەتی ئەم ڕاستەوەیت ئەمە بلادەروۆڵ و یورۆتیلیەم ئەمە گەری قەبەی ئەمبێلاسەڵەکان لێرەیە میوکۆزا لەمینە پرۆپریا ئێتر ئێسەکانیش چین ئێسەکان بریتین لە ثین سەبمیوکۆزا گۆ پێم وتی یا سەبمیوکۆزاونی یا زۆر ثینە ئەوە هیچ لە یوریترا ناوی نهێنا بەس لە بلاترا یەک تۆز ناوی هێنە سەبمیوکۆزاکە ئەوە سەرراگەدا بە باسی بلادەرەکەین نەک یوریتر لە یوریترا سەبمیوکۆزاکە نەبوو هەر خۆی سەبمیوکۆزاش بۆ چێت لە یوریترا بەس بۆرێ گۆشتی پێڕات ئێترەمەش ئایئەڵەکە سم و مەسڵ ئەمە سمۆزلەکانە ئەمە ئینەرە ئەمە میدڵە ئەمە ئاوتەرە ئێتر نازانم تونهر ڕیز بووە ئەمە چوزانم ئاوتەر لۆنگیتونڵە ئەمە نازانم ڕاست سەرکڵەرە بەرحاڵە ناوخین ئەوتووە ئەمەش ئەدڤەنتیشایە ئێستا ئەو زیاتر ئەوێ لەسەر ئەم بابەتە بڕوات ڕسمی بی و ڕسمی سی بۆ چونکە ڕسمی بی هاگەری قەوی زۆر فۆڵدی تایە چ کاتێ when the bladder is empty mucosa is highly folded and the urothelium has bulbous umbrella cell ئەمبراسەکان شازی خران هەیە ئێتە کاتێک کە یورن یەتە ناو مەهینانەوە فۆڵدەکە کردەوە وەک چون لە معیدەیە کاتێک کە ڕووگی ئەویش فۆڵمان هەبوو کە خواردن هاو ئەکرایەوە ئەمیش بە هەمان شێواز ئەگەر دیقەت بی کاتێک کە ڕسمی سی bladder is full the mucosa is pulled smooth the urothelium is thinner and the umbrella cell are flatter کاتە لە شەکڵێکی خڕەوە دووسڵی تەختتر ئەبنەوە ئەم تەخت بوونەوەیە بەهۆی چاوەری و لیپیدەوەیە کە ئەم لیپیدا وچڵی خۆی پارێزە لەو تۆکسیکەی لەو تۆکسی کۆمپاوندی یورین ئەسلە باسی ئەو شت بووەکە باسی ئەو شتێک ئێستا باسم کرد ئەو لیپیدا هەڵێ these cells 100 مایکرۆمتر لە دایمەترا extensive intercellular junctional complexes surrounding unique apical membrane apical membraneەکە واتە سەر ڕووی خانەکە زۆر تایبەتە اینجا لە بینی خانەکانە تۆ کۆمپلێکس جەنکشنی تایبەت و هەیە most of the apical surface consists of asymmetric unit membrane کە ئەم ڕیپیدانە کە ئەم ریژنە ئەم شوێنە in which regions of outer lipid layer lipida appear ultrastructurally to be twice as thick as the inner leaflet سەر ئەمڕوە زۆر ئەستورترە وەک لە ڕووی ژێرۆی twice thick ئەم ئەستوریە کە لەسەر ئەمڕوە هەیە بۆ هەیە these regions are composed of lipid raft بیرتان ماوە لە مۆزوعی molecular biology و cellular biology هەمان وەسە پەردی خانە چیمان هەیە کۆلیسترۆلمان هەیە lipid raftمان هەیە بۆ signaling و هەنێک protective functionی هەیە ئاگە ئەمی پێڕاستەوەسەین کە contain mostly integral membrane proteins کە پێترێ uroplakin ئەم پرۆتینە ئەم uroplakinە کە خۆیان کۆکەنەوە assemble into a paracrystalline array of stiffened plaque نازم شمیکەم بە کوردی یەکشم بڵی plaque کوردەکەی چییە؟ نازم بڵم چی بەرحاڵ چینێکی ئەستور دروستەکەن ئەم abundant membrane plaque together with the tight junction کە لە بینەکان هەیە کاکەجان لە بینی خانەکانە تۆ tight junction هەیە لەسەر ڕووی خانەکە ئەم پلاکە ئەستورانە و هەیە کە lipid raft ئەم uroplakinە و هەیە واکەن لەم ئپیتلیمە to serve as an osmotic barrier یەک بەربەست دروستەکەن protecting itself and the cells of surrounding tissue from the hypertonic urine and preventing dilution of the stored urine ئەو یورینی کە ستۆر کراوە وەک چۆن هاتووە لە کیدنیەوە هایپەر ئۆزمۆتیکە هەروە بە هایپەر ئۆزمۆتیکی ئێرەتۆ ناهێڵێ هیچ مەوادێکی ناو ئەم یورینە بستە ناو شانەکانی بلادەر و بۆ ناو بڕوات شتی وانیە وەکو چۆن بڵێ یەک چینی ئاسنی ستیلی بە قوت دروستەکات
یورینەکە وەک خوێمێنێتەوە باشە لە تەنکی سەرمان ئەو ئاوەی بەدینەمە هەڵویاوە کۆمپۆننتەکەی چییە کاتێککە بەلەواکی تۆ دەستی پێشۆری هەمان مەوادە لە بەروی کە تەنکی سەربانەکەمان لە ستیل پێکاتەوە بوونە نازم مەوادەکەش چێ بزمەڵم ستیلە بەرحاڵ ئەها ئەمیش برادر زۆر عجایب دروست بووە واو بەڕاستی جوانە ئێتر ئەم پلاکسەنە are hinged together لکاون بێکەوە by more narrow regions of typical membrane ئێتر کاتێککە bladder is emptied not only mucosaکە fold بێت دووبارە بەڵام individual embryolەکان decrease their apical surface area by folding the membrane at the hinge region and internalizing the folded plaque in this coidal vesicle سیکە چەند جوانە قسەکەت بۆ کات نازانم ئەوەندە جوانە چ میکەم بە کوردی کاتێک کە بڵاتر خاڵێ بێتەوە ئەوە میوکۆزاکە فۆڵێ بێتەوە اینجا لەو هینج ریژەنە کاتێک کە پلاکەن هاڵێ هینج ئەلکن بێکەوە لەو شوێنێک کە ئەلکن بێکەوە ئەیخات ئینتەرنلایز دەکات بۆ ناو خانەکە کەیخاتەوە بۆ ناو خانەکە in this coidal vesicle بۆ نەمە خانەکەی بێت چی لێکات ئەوە ئەیخاتە ناو قاپێکەوە ئەتەمە نامێنێت بگوچڵی پەردی خانەکە ئەگە خوێ پەردی خانەکە ئاوا بێت پەردی خانەکە ئاوای لێت ئەها بڵ بەز ئەپیرەنس ئەها وەکچڵی و قاپێکی لێت ئەچنەوە بۆ ناوە دووبارە ئێتر دوای ئەگە قاپەکە ئاوای لێبێت ئەها گوچڵی ئاوا ئینتەرنلایزێکە بۆ شێوازە ئێتر گەری قەبی وچڵی جگلێکە فۆڵ دەکات پلاکان ئەباتەوە ژوورەوە کاتێک کەبادر feels again ئەوە vésلاین کە چون ژوورەوە دووبارە rejoin the apical membrane یێنەوە سەر پەردەی خانەکە ئەها گەریخەوی کە ئاوایان لێ هاتووە یەڵا یان سەر دەرهێنرەوە ڕێکەبن دووبارە ئیتر the cells become less bulbous ئەها ئەو خڕی ئەو قاپەی کە هەمان بوو قاپەکە نامێنێت the thickness of the full bladder's urothelium is half of that of the empty bladder ئیتر ئەستوریەکەی نیوەی empty bladderە باشە یعنی کاتێک کە emptyە زۆر ئەستورە کاتێک کە فولە بێت thicknessەی کەمترە وەک لە emptyەکە کاتێک کە empty ئەستورترە apparently the result of intermediate cells being pushed and pulled laterally to accommodate the increased volume of urine ئێتر ئەو ئەستوریەش کاتێک کە پڕە و دوێکە تەنێکترە بێتەوە بەهۆی ئەو یورینەوەیە کە تەختێک کات دوێکە نامێنێتەوە یەنەوە یەک بۆ شازە ئێتر urothelium is surrounded by folded lamina لێرا ئەلێمرا پەرەگرافی ئێتر پەرەگرافی میوکۆزا تەواو بوو دوای میوکۆزا لەژێر چیمان هەیە lamina propria and submucosa followed by a dense sheath of interwoven small muscle layer و adventitia فیگەری 19 و 19 ئێتر لێرا تۆ ئەمە of course لێرا مۆزووی renal papilla و collecting و myocarditis بووە لەسەر باسان کردایە ئیترمە renal papilla ئەمە بزەم لێرا sagittal sectionێکی کردووە بۆی کە هەموو کوونەکان دەرکەون کوونەکان ها سێوەمە کوونە ئەوانە هەر هەمووی collecting توشتیوان هەیە لێرەش لێراڵێ ئەوتە sagittal section ئیتر لێرا ڕسمێکشی بە گەورە کردی لێرا ئەم ڕسمی بە گەورە کردووی دەگەری قەبیسێکە باسی urothelium بۆکە میوکۆزاکەیە urothelium protectiva ئەترمەش ئایەکە interstitium و ئەمەش تیەکە thin limb ئەمەش collecting duct هاگەری لێرا collecting ductەکان بەم شێوازە هەرەمویان زۆر جوان دەکەن کە renal papilla دروست کردی ترمەش myocarditis بۆ شایەکە ئەم ئێش ئەدیپۆسایت و شتی وایە باشە ئەدیپۆسایتی myocarditisەکە ڕسمی 19 ژەمە یوریترەمە باس کرد حەڤەمە باس کرد ئیترەشدە یوریترایە باش ئێتر the bladder is lamina propria and dense ئەمە باشە okay and dense irregular chronic tissue of the submucosa are highly vascularized vێزدان زۆر بڕات bladder هی ئەدەڵتێک 400 بۆ 600 ملم یورین ئەخڵاگرێت and with the urge to empty appearing about 150 بۆ 200 تقریبا بەستی وێ کە کاتێک کە تۆ بڵادرێ 150 بۆ 200 میلیتایە ئیتر وردە هەستی میزکردن بۆ دروست بێت بەڵام تۆ جەوێت تۆ کۆنتڕۆلی خۆتەکەیت ناتوانێت میز بکەیت لە شوێنێکە کە پێویست ناکات میز بکەیت زیاتر هەڵاگریت تاوەنی کە ئیتر تا 400 ئیتر تا زۆر خو ناگریت بێ بیکەیت بەڵام لێرەوە هەست بەکردنی میزەکەیت لێرە تاوە ناگرێت باش کوڕە نەک تاوانە بەخوا بزانم مەزمێکی دکتۆر شاخەوان هەبووی وت تا لیترێ 2 لیتری ڕات بە زۆر لە حاڵاتی زۆر خەتەرە The muscularis consists of 3 poorly delineated layers سێ لێری زۆر جوان دیار نین
penalty the true muscle كم the true muscle contact to empty bladder موضوعي micturition reflexu parasympathetic sympathetic أنا. 3 muscular layers are seen most distinctly at the neck of the bladder near the urethra. The ureter pass through the walls of the bladder obliquely. عليه جايبون نما bladder بيت باشا عليه urethra كان بشوازي oblique أو بلاري يعني ناو bladder وبو وكو valve يشكن. forming a valve prevent the backflow urine بو ureter as the bladder fills. All the urinary passages are covered externally by an adventitial layer except for the upper part of the bladder covered by serous peritoneum. همو باشكان با adventitia جگل باش سروي bladder كا peritoneum. موضوع bladder بيتل cystitis inflammation bladder mucosa is the most frequent problem involving this organ. Inflammation is common لكاتي urinary tract infection but it can also be caused by immunodeficiency كسك مناعي لهذا يا catheterization موضوعي دوی کاتتر introduce بکتریاکت radiation chemotherapy chronic cystitis که شد روسکات شکوه بیته هوی unstable urothelium with benign urothelial change involving hyperplasia or metaplasia, dysplasia, carcinoma in situ, cancer. Bladder cancer is usually some form of transitional cell carcinoma arising from unstable urothelium. كواتا أنقصية أما نقارنتو بكتيبي روبينسكا لموضوع chronic inflammation ها بيتناو جواو أيوة chronic inflammation أبيتو هوي قران شانكا جوا هي قرانكا followed by مثلا metaplasia مثلا pathologic change كلا تبتري دو باسكات مثلا adaptation كان metaplasia جوريك خانة قرب جوريك خانة تر دوكا أبيتو هوي dysplasia دوكا بجور دبرو كانسر أروات بويا أقدر chronic inflammation دائم ليبترسا whereby urethra the bladder is a tube that carries urine from the bladder by exterior. Urethral mucosa has prominent longitudinal fold giving it distinctive appearance like cross section. لمنها two ducts for sperm transport during ejaculation join urethra can at the prostate gland ولا تطري خويا باس سكن تطري بسيوكا anyway لرباسي جازي male urethra female urethra بقات male urethra سبشة و male تقريبا لهردو موضوعي ميسكرنو reproductive شاباش داره بلام لفيميلا تنها لموضوعي urinary باش داره چونك اوان فاجينا باش داره لموضوعي sexual reproduction اتماج رسمي يوريثرايا الله دي قد يخبس يقا فولد يشن جوانا فولدكي هي اريا فولدكاين شي قوري كردو بو اما رسمي راس قوركي اتماج فولدكي اتر ايكش epithelium اتر رياما بوميل سيبش مان هي prostatic urethra extend through the prostate gland and is linked by urothelium. Prostate gland لبريكا نزيكا للرجل جير بلادرايا هر هي بلادري هي urothelium. اتر من بين اليوريثرا كشورت سيجمنتا أو بار 1 سنتيمتر بيت أو بار 1 سنتيم بودو سنتيم بناو external sphincter of striated muscle and is linked by stratified columnar and pseudo-stratified epithelium. Category prostatic urothelium, membranous, columnar stratified, pseudo-stratified columnar. برحب. إترا مش external sphincter أقدر بس تريد مصلها skeletal بو شك أمريكا تو أتواني كنترولي مسكني خود بكيت. Spongy urethra معناه ك 15 سنتيمتر لينثا is enclosed within the erectile tissue of the penis. لا تدري بسيوكا باسي أو erectile tissue هنكا أم spongy urethra تيا. Linked by stratified columnar pseudo-stratified epithelium وكم membranous كا. إتلا with stratified squamous epithelium distally بو squamous distally چون كلاري دروا إتدر بو سر بيستاكا بيستيش squamous. إتلا يومن urethra كورترا وكم ميلني تقريبا بولنا 20 سنتيم لما ناس 3 سنتيم linked initially with transitional epithelium and which then transition to non-keratinized stratified squamous epithelium. لسرو بيت دائما يكشتي بيزانا من أمقسم الهيستولوجيا أو ندو بركرتو دائم كوتاي أورجانيك أبيت دسبيك بو أورجاني دو يخوي كوتاي بلادر دسبيك يوريثرا إيه همانشتا باشا و كوتاي يوريثراش دسبيك سكينة همانشتا باشا إتر with that of the skin of labia minora. إتر the middle part of the urethra in both sex is surrounded by external striated muscle sphincter. إتر يوتيمان هي involves coliform bacteria يا chlamydia كما STD
often produce urethritis and in women أو urethritis سببت هوي cystitis liver short urethra موضوع anatomy. Such infections are usually accompanied by persistent or more frequent urge to urinate and urethritis may produce pain or difficulty during urination. موضوع dysuria, urgency, frequency, ساينكاني UTI. أنا بتبي الشاطر بسويك هي دارم إستخدام لكربت هم موضوع فيسيولوجي هم موضوع هيستولوجي هم موضوع medical application pathology. لشان صاحبت هي دارم حكم بيابت شامان خوشويسن كتابة مثل شابتر هات بابن شابتر داتو كبيتل شابتر داتو بيتل اندوكراين شابتر بيست لكوتاكاين جماعة خليك كتابك تواقين شوارصل بيشاتون